کوشتنی کچە مۆدێلێک لە هۆنگ کۆنگ چاوی میدیا جیهانیەکانی دەچێتە سەر، بەوپێی ڕێژەی تاوان لەو هەرێمەی چین لە ئاستێکی زۆر نزمدایە. دیارنەمانی ئابی چۆی تەمەن 28 ساڵ دەگەڕێتەوە بۆ 22 ی ئەم مانگە، ڕاستەوخۆ پاشەوەی هەواڵەکە بڵاو دەبێتەوە، پۆلیسی ناوچەی تایپۆ لە هۆنگ کۆنگ دەست دەکەن بە لێکۆڵینەوە، لە دوای گەڕان و پشکنینێکی زۆر چەند پارچەیەک لە جەستەی کچەکە لە ماڵێکی ئەو ناوچەیەدا دەدۆزنەوە، هاوکات لەگەڵ ئەوەشدا ئامێرێکی گۆشتلەتکردن و مشارێکی کارەبایی لە هەمان ماڵدا دۆزراوەتەوە. پۆلیس چوار کەسی بە تۆمەتی تێوەگلان لە کوشتنی ئابی دەستگیر کردووە کە بریتین لە هاوسەری پێشووی ئابی و برای و دایک و باوکی هاوسەری پێشووی. بەهۆی قورسیی تاوانەکە، دادگا ڕەتی کردۆتەوە تۆمەتبارەکان بە کەفالەتیش ئازاد بکرێن. پۆلیس وردەکاری ڕووداوەکەی بۆ ڕای گشتی بڵاو کردۆتەوە و ئاماژەی بەوەداوە، لەو ماڵەی کە بەشێک لە جەستەی ئابی دۆزراوەتەوە، کەللەی سەر و پەراسوو و قژی لە مەنجەڵێکدا بووە و دەست و بەشێک لە جەستەی لەنێو بەفرگرێکدا بووە، سەرەڕای ئەوەی چەند پارچەیەکی دیکەی جەستەی تا ئێستا دیار نییە. ئابی کچێکی چالاکی نێو تۆڕە کۆمەڵایەتییەکان بووە، تەنها لە ئینستاگرام 118 هەزار followers ی هەبووە. هاوڕێیەکی ئابی بە ناوی بیرنان چینگ دەڵێت، پێشتر ئابی فڕێنراوە و دواتر کوژراوە. دەشڵێت، هەرگیز بڕوام نەدەکرد کەسێکی وا باش، پڕ بێت لە خۆشەویستی و بێتاوانی، کەسێک کە هیچ کارێکی خراپی نەکردبێت بەو شێوەیە بکوژرێت. بەهۆی ئەو ڕووداووە تا ئێستاش ناتوانم بخەوم. ئابی دایکی چوار منداڵ بووە کە تەمەنیان لە نێوان سێ بۆ دە ساڵدایە، پێشتر لەگەڵ ئەلێکسی تەمەن 28 ساڵدا هاوسەرگیری کردووە کە ئێستا بە تۆمەتی کوشتنی دەستگیرکراوە و دوو منداڵیان هەبووە. دوای جیابوونەوە ئابی هاوسەرگیری کردووەتەوە و لە هاوسەرە تازەکەشی دوو منداڵی دیکەی بووە. سەرەڕای ئەوەی تا ئێستا هۆکاری تاوانەکە نەزانراوە، بەڵام باس لەوە دەکرێت، ئابی پێشتر لەگەڵ هاوسەری پێشووی و خێزانەکەیدا کێشەی دارایی لە نێوانیاندا هەبووە، کە دەوترێت کێشەکە لەسەر ملیۆنان دۆلار بووە. لە کاتێکدا تاوانی توندوتیژی لە هۆنگ کۆنگ زۆر دەگمەنە، بەڵام ئەم ڕووداوە هەندێک حاڵەتی دیکەی کوشتنی وەبیر هاوڵاتیانی چین هێناوەتەوە. ساڵی 2013 پیاوێک دایک و باوکی خۆی کوشت و دواتر سەریان لە ناو سەلاجەدا دۆزرایەوە. لە ڕووداوێکی دیکەدا لە ساڵی 1999 ژنێک لەلایەن سێ ئەندامی گروپێکی تاوانکاری ڕێکخراوە ڕفێنرا و دوای ئەشکەنجەدانێکی زۆر کوژرا و دواتر کەللەی سەری لەناو بوکەڵەیەکدا دۆزرایەوە.